بینەرانی بەڕێز دووبارە سڵاو. کاک دکتۆر، لەسەر مەرتەبەی دووهەم وتت ئەبێ ئیمانمان هەبێ کە ئەم شتانە هەمووشی نووسراو بێ. یعنی لێرەدا دیارە کۆمەڵێک دەقی تریش هەن لەسەرەوەی قل لن يصيبنا إلا ما كتب الله لنا ما أصاب من مصيبة في الأرض، یعنی کۆمەڵە دەقی تر هەن و خۆشت ئاماژت بەمانەدا لەسەر مەرتەبەی دووهەم. بەڵام شتێک کە نووسرا، یعنی دەسەڵاتی ئینسان لێرەدا چی ئەبێ؟ ینی نووسراوە و ئەبێ ببێ. ڕاستە، قسەیەکی زۆر واقعیەوە. باشە، کوکو خوا عالمە، نووسیویشێتی. ئایا کابەتان ئێمە لێرە جەبر نییە بە ئیشەکانمان؟ نەخێر، جەبر نین. جامجا نووسینەکە چۆنە؟ ئەم نووسینەی کە خوا نووسیوێتی بە چوار شێوە، بە پێنج شێوە نووسیوێتی، پێنج شێوەیە، ینی بە پێنج مەرتەبەیە. بە پێنج مەرتەبە خوا ئێمە تەقدیری خەلائقی خۆی کردووە. خوا جل وعلا تەقدیری یەکەمیان تەقدیرێکی ئەزەلیە. یعنی چی تەقدیری ئەزەلی؟ یعنی لە پێشەوەی خوا ئەرز و ئاسمان دروست بکە تەقدیری شتەکانی کرد، لە پێشەوە دروستیان بکات. ئێستا وەکو لە حەدیثی صحیحایە پێغەمبەری خوا فەرمووی: كتب الله مقادير الخلائق قبل أن يخلق السماوات والأرض ب50,000 سنة، قال: وعرشه على الماء. یعنی بە 50,000 ساڵ لە پێش ئەوەی ئەرز و ئاسمانیش دروست بکە تەقدیراتی هەموو شتەکانی کرد، یعنی نووسیویشێتی. لە حديث دووهەما، حديث صحيحة: إن أول ما خلق الله القلم فقال له اكتب. یەکەم شت کە خوا دروستی کرد قەڵەم. قەڵەم بوو. بەڵام على الإطلاق یەکەم شت کە خوا دروستی کرد عەرشی بوو. فقال له اكتب، فقال ربي وما أكتب. خوا فەرمی قەڵەمەکە ئەرزی خوای کرد چی بنووسم خوایە؟ خواش فەرمی: اكتب مقادير كل شيء، هەموو شتەکان بنووسە حتى تقوم الساعة. کابەتانە ئەم نووسینە مە نووسینی کەیە؟ لە پێش ئەوەی کەوا ئەرز و ئاسمان دروست بکات. ئەمە بەڵگەکانیشمان ئەم حەدیسانەیە. مەرتەبەی دووهەمەیە لە نووسینەکانە، لە کاتێکا کە ئێمە لە بڵین لە پشتی باوک، ینی کە لە پشتی ئادەما بووین، یعنی ئێمە دروست کراین. ئێمە لە پێشەوەی دروست بکرێن نووسراوە. دوای ئەو کە ڕوحی ئێمەی دروست کردخوا کە چوینە پشتی ئادەمەوە، ئەمجا نووسینێکی تر هەیە وەکو بەڵگەشمان لەسەر ئەم نووسینە. جاوە پێی دەوترێت تەقدیری میثاق، یعنی کاتێک کە خوا میثاقی لە ئێمە وەرگرت کە ئێمە مسلمان، ئێمە ئیمانی پێبینی، کە خۆی خوا فەرمی: ألست بربكم؟ خوا فەرمی من خوای ئێوە نیم؟ ئێمە هەر هەموومان وتمان: بلى أنت ربنا. یعنی ئێمە لەو کاتە هەموومان وامان وتووە بە عام. جا وەکو دیسە حەدیثەکانی شایەدە لەسەری، حديث صحيح، وەکو پێغەمبەری خوا فەرمی عليه الصلاة والسلام: وإذ أخذ ربك من بني آدم، نص آية ما، استغفر الله، حديث وەکو خوا لە قورآن في سورة أعراف: وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم، فەرمووی: ألست بربكم؟ ئێمەش خەڵک بە عام فەرمووی، یانی خەڵکەکە هەموویان وتیان: قالوا بلى شهدنا. ئەمە لێرە نووسینێکی ترە. وەکو لە حەدیثی ترا کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی: إن الله لما أخرج ذرية آدم من ظهره أشهدهم على أنفسهم ثم أفاض بهم في كفه فقال: هؤلاء للجنة وهؤلاء للنار، فأهل النار ميسرون لعمل أهل الجنة وعمل أهل الجنة وأهل النار ميسرون لعمل أهل النار. یعنی لێرەدا ئەمە نووسینێکی دووهەم بوو لە کاتێکا کە ئێمە لە پشتی با، ینی لە پشتی ئادەمە بووین، على نبينا وعليه الصلاة والسلام. چەند مەرتەبەی سێهەمیان نووسینی ئێمە پرسیارمان زۆر یعنی لا دروست بووە، یعنی لەسەر ئەم مەرتەبانی کە باست کرد. تۆ تۆی مەرتەبەکان تەواوکەین دەستکەین بە پرسیار. بای مەرتەبەکان، چونکە یەکێ لە ئادابی ینی مناظرە بڵین ئەوەیە تحریری مرادی تحریری مرادی مقابل هەبێ، بە بزانێکی چی ئەڵێ. دوای ئەمجا یەک یەکە تۆ توانیت لەو کاتە تۆ مناقەشەی قسەکانی بکەیت. جا وەکو لە حديث صحيح هاتووە کە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمە: خرج علينا رسول الله صلى الله عليه وسلم، سەفەرێکیان پێغەمبەری خوا هاو هاتە ناو صحابەکانیەوە، وفي يده كتابان، پێغەمبەری خوا دوو کتێبی دەستەوە بوو. فقال: أتدرون ما هذان الكتابان؟ پێغەمبەری خوا فەرمی ئەو دوو کتێبە چیە بەدەستی منەوە؟ ئەڵێ ئێمەش ئەرزمان کرد: ئەی پێغەمبەری خوا. جام حدیثە عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص فەرمێ، لە ئیمامی ترمذی ڕیوایەتەکە: فقلنا لا يا رسول الله إلا أن تخبرنا. ئەنەما نازانێ ئەم کتێبە چیە ئەی پێغەمبەری خوا، حتا خۆت نەفەرمی ئێمە نازانێ. جا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمی: فقال للذي في يده اليمنى، بە کتێبەکەی کە بەدەستی ڕاستەوە بوو فەرمووی: هذا كتاب من رب العالمين فيه أسماء أهل الجنة وأسماء آبائهم وقبائلهم، ثم أجمل على آخرهم فلا يزاد فيهم ولا ينقص منهم أبدا. هەمووی تیایە و هەروەها بە ئەهلی جەهەنەمیشی وا فەرموو. بەڵام پێویستە یعنی ئەمانە تۆ بە زمانی عەرەبی ئەیڵێی، چونکە بۆ بینەرانە، یعنی دەبێ ئەمە شی بکەیتەوە جوان بۆ ئەوەی بینەران تێبگەن کە ئەمە مانای چی بوو. حقا ڕاستەکەی. ئێستا لێرەدا ئەم حەدیسە ئێمە بە ئاەتەکانی تریشمان وەڵا هەر مەعنا نەکرد، وایە مەعنامان کردایە. ئێستا فەرمی ئەم سەحابەیە کە عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاسە فەرمی ئێمە سەفەرێکیان پێغەمبەری خوا هاتە ناومان و پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دوو کتێبی بەدەستەوە بوو دانێکیان بەدەستی ڕاستەوە بوو ئەوی تریشیان بەدەستی چەپیەوە بوو فەرمووی ئەزانم دوو کتێبە چییە؟ ئەڵێ ئێمەش ئەرزمان کرد نەخێر قوربانی پێغەمبەری خوا هەتا پێمان نەڵی نازانین. فەرمووی ئەمەی بەدەستی ڕاستمەوە ئەمە ناوی ئەهلی بەهەشتە. ناوی باوکی خۆیانە ناوی باوکیان ناوی قەبائیلەکەیشانە کەمانە ئەهلی بەهەشتن و لەم مەجموعە ناوە نە کەمەکە و نە زیاکات و فەرمووشی بە دەستی کتێبەکەی دەستی چاپی چەپی فەرمووی ئەمە ئەهلی جەهەنمن ئەمە ناوی باوکیانە و ناوی ینی قەبیلەکەیشانە و نەکەمیشەکەن و نەزیایشەکەن ئەمە لێرەدا مرتبەی چەند هەم بوو لە کتێبە لە نووسینەکەیە مرتبەی دووهەم بوو ینی کابەتانی سەر لێرەدا وەکو خوا عیلمیشی هێ نووسیوشێتی وانە جا ئیسە با ئیشەڵا با سێ مەرتەبەکەی تر باس بکەین جا ئیشەڵا ئیتر شوبهەیەکی زۆر ڕوو ئەکات ئەم قسانە حەقت وایە ئەمە. سێهەمیان تەقدیری عموریەکە لە کاتێک کە ئێمە چینە ناو ڕەحمی دایکمان. یعنی لە پێشەوەی کە دروست بین وەکو خوا عالمە نووسیویشێتی لە کاتێک کە ڕۆحی دروست کردین لەو کاتیشان نووسراوە لە کاتێک کە چینە ناو ڕەحمی دایکیشمانەوە لەو کاتیشان نووسراوە. یعنی مەرتەبەی چەند هەمە لاین نەک مەرتەبە تەقدیری چەند هەمە؟ تەقدیری هینە سێهەمە. سێهەمە. ئا. ئێستا وەکو لە قورئانا خۆی خوا خۆی شایەدە لە یانی شایە یانی کە ئیشارەتی بۆ کە ئەفەرمێ هو أعلم بكم إذ أنشأكم من الأرض وإذ, وإذ أنتم أجنة في بطون أمهاتكم. ئەفەرمێ ئێوە کە لە ڕەحمی دایکتان خۆم عالمترم بە یانی کەس یانی کەس نییە بە یانی خۆم عالمم بە ئێوە. بەڵێ. خۆم عالمم بە ئێوە و هەروەها چییە؟ ئێستا باسی پێغەمبەر صلی الله علیه و سلم باسی شێ فەرمێ کە نووسراوە شتەکانیش لەسەرمان. یانی وەکو عالمیشە نووسراوە وەکو لەم حەدیثە صحیحایە کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی إن أحدكم يجمع في بطون أمه 40 يوما. يجمع خلقه في بطن أمه 40 يوما نطفة ثم يكون علقة ثم يكون ثم مثل ذلك ثم يكون مضغة مثل ذلك ثم يرسل إليه الملك فينفخ فيه الروح ويؤمر بأربع كلمات. ڕزقەکەیەتی ئەجەلیەتی عەمەلیەتی خراپە یان چاکە. یانی ئێمە ئەو مەلائیکەی بۆمان ئەنووسرێت. فيعمل ئەفەرمێ ئەمر بە چوار شت ئەکا بەڵێ. فوالذی لا إله غيره إن أحدكم ليعمل بعمل أهل الجنة حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل النار. أفرمي فيدخلها. وإن أحدكم ليعمل بعمل أهل النار حتى ما يكون بينه وبينها إلا ذراع فيسبق عليه الكتاب فيعمل بعمل أهل الجنة فيدخلها. ئەفەرمێ یانی لەو کاتە ئەفەرمێ پێغەمبەری پێغەمبەری خوا علیه الصلاة والسلام سوێن ئەخوا فەرمێ سوێن بەخوا کەسی وا هەیە کردەوەی چاکەکە حتا بستێکی ئەمێ نەچێتە ناو بەهەشتەوە بەڵام لە ئاخرا چییە؟ کردەوەیەکی خراپەکە عاقیبەتەکەی باش نابێت. یان کەسی وا هەیە کردەوەی خراپەکات حتا بستێکی مابێت چێتە ناو جەهەنەمەوە بەڵام لە ئاخرەکەیا کردەوەیەکی چاکەکە ئەچێتە بەهەشتەوە. کابەتانێ یانی نووسراوە ڕزقیشمان ئەجەلمان و هەروەها عەمەلمان و هەروەها ئایا خراپی یان چاکین. جا ئەم مەسەلەی ڕزقە. ئیستا ئەگەر تۆ وا سەیری بکەی بڵێی وەڵا ئەم شو یەکێ لە شوبەکان ئەوەیە بڵێ هەموو شتێک کە خوا لەسەری ئێمە نووسیومانە یان لەسەر ئێمە نووسراوە ئەبی یەک کەس نابێ کەسابەتیش کات. ئەبێ ئەڵێ کا لە ماڵە دانیشە کورە خوا لەسەری نووسیوین کێ ناڵێ ئیستا مالی خواردنێکی باشمە بۆ نایە یانی یانی کەسەلێکی گەورە کاتە ناو خەڵکەوە. بەڵام ئەمانە هەموو شوبهەن با ئیشەڵا چینە مەرتەبەی چوارەم و پێنجەمیش ئەو کاتە ئیشەڵا باسی شوبهەکان کەین. تەقدیری چوارهەمیان لە هی نووسینەکە تەقدیری چوارهەمیان ئەوەی لە لەیلەت القەدرایە. لەیلەت القەدر یعنی ساڵانەی ئەمجا تەقدیری یەکەمیان لە پێشەوەی دروست بین هی دووهەمیان لە کاتێک کە چوینە ناو پشتی ینی ئادەمەوە تەقدیری سێهەمیشان لە کاتێکە ها ناو ڕەحمی دایکمانایە تەقدیری چوارهەمیان ئەوەی ساڵانە بۆمان تازە بێتەوە. ئەخر ئەمە لێرەیە با بڵێین یعنی هەر لە بیدایەتەوە هەمووی نووسیوە ئیتر ئەمەی ساڵانە نوێ بێتەوە تعارض ناکە لەگەر پێشەوە؟ نا تعارض ناکە. بۆ؟ چونکە خوا کە ئێستا خوا لە ئاەتە فەرمێ فەرمێ هەر کاتێ من إذا أراد شيئا يقول له كن فيكون. فيكون. بەڵام ئەرز و ئاسمانی بە چەند دروست کرد؟ بە شەش ڕۆژ دروستی نەکرد؟ بەڵێ. بۆچی بە شەش ڕۆژ دروستی کردووە؟ لەبەرئەوە تاوەکو من و تۆ کە عەبدی خواین شتەکانە بە تەئەنی بێت یانی سەبەب و مسەبەب چی لەکەین بەیەکۆ گرێی بین عیلە و مەعلول بەیەکۆ گرێی بین یانی کەسێکی ڕمەکی نەبی لە خۆتۆی دەستکەی بە ئیشکردن بۆیە پێغەمبەری خوا لە حەدیثی صحیحا فەرمێ فەرمی التأنی من الله والعجلة من الشیطان. یانی بۆی ئەمانە دروست کراوە یان پێغەمبەری خوا فەرمی لە حەدیثێکی ترا فەرمێ قیدوا العلم بالکتابە کە تۆ معلوماتێک هەیە بینوسە لەبەرئەوەی ئێمە ئینسانی شتمان لەبیر دەچێتەوە بەڵام عیلمی خوا وا نییە بەڵام بۆچی خوا وای کردووە یعنی یەکێ لە حیکمەتەکانی والله اعلم ئەوەیە کە تا ئێمە فێری تەئەنی بین کە تا فێری ئەوە بین یانی لەسەر خەیاڵات نەژین یعنی شتەکانی زەبت بێ یاخی ئێمە سەبەبمان هەیە مسەببمان هەیە ئێستا ئاگردانراوە. سەبەبەکەی یانی عیلەتی چییە؟ مەعلولەکەی یانی ئەوەیە کە تۆ کە شتێ ئەسووتێت عیلەتەکەی چییە؟ ئاگرە. بەڵێ. وانییە کە تۆ تونیتە لە کاتێک کە تۆ تونیەتەکەت ئەڕوات عیلەتەکەی چییە؟ ئاوەکەیە. یانی تۆ بە ڕەبت لە مابینی ئەمانە بکەی نەک تۆ بڵێی دابنیشی وەڵا ئەچمە ناو ئاگریشەوە کوڕی کێ ئەڵێ سووتێم کێ ناڵێ لە عیلمی خوا لە کیتابەتەکەی خوای نییە ناوەڵا بڕۆیتە ناوی ئەسووتێی بەڵام ئەگەر ویست نەسووتێی ئەبێت تۆ چی بکەی؟ ئەبێت تۆ یانی هەوڵ بەی شتێ دژی لێ دروست بکەی کە دژی ئاگر بێت. ئەبێ هەوڵ بەی یانی کە شێوێ شێوێ دروست کە کە ئاگرکە نەسووتێنێ وەی لە ئاوە بەڕمەکی چیتە ناوی نا دروست جایسە لێرەدا ئەمە تەقدیری حەولیەکەی ساڵانەکەی وەکو نەسی قورئانی لەسەرە خوا فەرمێ فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا لە سورەتی کوێ لە سوری دوخان هەیە یان پێغەمبەری خوا فەرمێشی لە حەدیثێکی صحیح هەیە ئەفەرمێ يكتب في أم الكتاب يعني لە لوح المحفوظة في ليلة القدر لە شەوی لەیلەت القدرا ما یکون فی السنە ئەو ساڵە چی ئەبێت هەمووی ئەنووسرێت من موت أو حياة ورزق ومطر حتى الحجاج يقال يحج فلان ويحج فلان ئەفەرمێ لەو ساڵە مردن زین و ڕزق باران بارین حتى ئەفەرمێ باسی حاجی پێغەمبەری خوا ئەفەرمێ علیه الصلاة والسلام باسی حاجەکانی شەکرێت کە ئایا ئەم ساڵ کێ حەجەکە ئەم ساڵ کێ حەج ناکات ئەمە تەقدیری کەی بوو تەقدیری ساڵانەکەی ئەمجا تەقدیرێکی ڕۆژانیش هەیە یانی وەکو تەقدیری ئەزەلی هینەکەش هەبوو لە پێش ئەوەی کە عالەم دروست بکرێت تەقدیرێکی ڕۆژانەیش هەیە تەقدیرە ڕۆژانەکەیشی ئێمە ئەم ئاەتانەمان بەدەستەوەی لەگەڵ حەدیم حەدیثە صحیحانە ئێستا وەکو لە قورئان خوا فەرمی لە سورەتی الرحمن فەرمی كل يوم هو في شأن خوا فەرمی هەموو ڕۆژێ من ئەمە ئیشی منە. یعنی کە وەکو علمیشی هێن کە نووسراویشە وەکو لە حەدیثی لە مستدرکا کە هاتووە پێغەمبەری خوا فەرموێ إن مما خلق الله لوحا محفوظا ئەو شتانەی کە خوا دروستی کردووە لەوحێکی محفوظە من درة بيضاء یعنی لە دڕێکی سپی دفتاه من ياقوتة حمراء ئەفەرمێ چواردەورەکەی لە یاقوتێکی حەمرایس یان یاقوتێکی سوورە قلمه نور وكتابه نور وينظر فيه كل يوم خوا هەموو ڕۆژێک چەند سەفەر سەیری ئەم کتێبە دەکات؟ ئەفەرمێ 360 نظرة 360 سەفەر سەیری ئەم کتێبە ڕۆژانە دەکات. خودا؟ خوا خۆی ئەفەرمێ ينظر فيه فاعلەکەی کێ؟ خوایە. کەس لەو لەوح محفوظە کەس علمی نییە بۆ لەوح محفوظە. ئەفەرمێ لەو نەزڕەیە کە خوا سەیری ئەکات ئەفەرمێ يخلق ويرزق ويحيي ويميت ويعز ويذل ويفعل ما يشاء یانی خوا خەڵک یانی هەیە ئەمرێنێت هەیە لە دایک ئەبێت ئەو هەیە بەرز ئەبێتەوە هەیە زەلیل ئەبێت هەیە لەو ڕۆژە زەلیل ئەبێت ئەو پەڕی دەسەڵاتی هەیە زەلیل ئەبێت ويفعل الله ما يشاء ئیتر خوا خۆی ئەزانێت چی ئەکات کابەتانی ئێمە وەکو عیلمەکەمان باس کرد ئێمە تەقدیری شتەکانیش هەیە و بەنووسینیشە بەڵام ئەم مرتبەیشە هەر ئەگەڕێتەوە بۆ صفەتی علم جا ئەم جار لێرەدا شوبهەکان ئیتەم جار شوبهە ڕوایات وانە بەڵێ. جا ڕووەکە ینی بەرامبەر پرسیارە بیتەوە بەڵێ. ئایا ئەم پرسیارەکان ئایا تۆ مخەیەری ئایا مسەیەری وەکو بەرنامەکەمانە بەڵێ فەرموو جا ئەم جا چیە فەرمی تۆ مەرتەبەکان باس کرد دیارە من پرسیاری زۆرمان لا دروست بوو بەڵام یەک یەک هەمووی جواب سەر داوای خۆت ئا بۆ ئەوە بوو بۆی وتت ئەگەر ئەو مەرتەبانە هەمووی باس بکەم زیاتر خەڵک لە پرسیارەکان تێدەگا لە وەڵامەکان بەڵێ یعنی تۆلێکێ لەو مەرتەبانەیە مەرتەبەی یەکەمە وتت ئیمان ئیمان بوونە بە قەزا و قەدەر دەبێ ئیمان پێی هەبێ دارێ خۆ یەکێ لەم پرسیارانە کە لێرە ینی قوت دەبێتەوە لای زۆرێک لە ڕخنەگران ئەڵێن سیرکردنی مەسن ئەمانەی کە ڕخنە ئەگرن ئەڵێن ئەمە تەناقوزات هەیە با بڵێن لەم بابەتەیە لەم تەوەرەی شتێک نووسراوە یان نەنووسراوە ئایا ئینسانێک مخەیەرە یان مسەیەرە لە بوونی ئەم تەناقوزە ئەڵێ یعنی ئەوە قسەی ئێمە نییە با بڵێن ئەم ڕەخنەگران ئەڵێن ئەمە نابێتە کەلامی خوا نابێتە ئەوەی کە خودا شتێکی وای وتبێ لەبەرەوەی خوا یعنی زۆر گەورەیە هەموو شتێک ئەزانێ هەر ئیمانت پێی هێنا وتت ئەمە خوا وتویەتی کەواتە لێرە ئەڵێن تۆ عەقڵی خۆت قفڵ ئەکەی بەوەی هەر جۆرە بیرکردنەوەیەکی عەقڵانی لەم مەسەلەیەدا یعنی ڕوو بدات. خۆی شوبەکە بەو شێوەیە بێ یانی ئەڵێ ئەو کەسانی کە ڕووەکەن ئەم قڕیانە ینی تەناقض جارێ لە قورئانا نییە ئەگەر تۆ بە شێوەیەکی علمی سەیری بکەی تەناقض لە قورئانا نییە وەکو خوا خۆی ئەفەرموێ لو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا يعني لای خواوە بۆیە خلافی تیا نییە ئەو کەسیش کە ئەڵێ سەری ینی باسی تەناقوزەکانەکە ینی بە ئینسافەوە قسە ناکە جا لێرەدا ئێمە ئیشکالەکان بەم شێوەیە ڕووەکاتە ینی خەڵکەکە بەم شێوەیە ئەڵێ ئەڵێ باشە خوا عیلمی هەیە خوا نووسیوێتی لە کتێبەکانە بەم پێنج شێوە نووسراوە ئایا دەی باشە ئیتر ئێمە ینی هەموو شتەکان خوا پێمانەکات یەکێ لەو شتانە ئەوەی خێر و شەر تێکەڵە بێت یەکێ لەو شتانە ئەوەیە ئیتر تۆ نابێ کەسابەت بکەی بڕۆ لە ماڵی خۆتا دابنیشە ئیتر پارە بۆ یەت. بڕۆ لە ماڵی خۆتا دابنیشە ڕزق بۆیە ئەوە نیە لە حەدیسەکی صحیحەکە ئەگەر پێ مصلی الله علیه ڕزقەکەشمان نووسراوە کابەتان تۆ ئەخذ بە ئەسباب و بە سەبەب مەکە ئەخذ بە عیلە و معلول مەکە یانی چی ڕوئەیات لەم کاتا یانی کەسەلێکی زۆر ڕوئەیات ئەبێ بابی جینایات داخی بەڵام وانە لێرەدا ئێمە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ردی ئەم شوبهانە یاوەتم وەکو لە حەدیثی صحیحە پێغەمبەری خوا فەرمێ علیه الصلاة والسلام ئەفەرمێ احرص على ما ينفعك تۆ ئەی عەبدی خوا ئەوەی کە ئیسفادەی پێگەیەنێ هەوڵی بۆ بە هەوڵی بۆ بە احرص. ئەخر ئەمان دڵ ئەم هەوڵ ئەم هەوڵانە کە پێشتر هەموو شتێک نووسراوە هیچ یعنی استفادەیەش نیە مەسەلەن بۆ نمونە یەک لەوانە یەک لەو ڕەخنەگرانی کە پشتێکی لەسەر ئەم بابەتە نووسیوە عەبدوڵڵا عەبدولفادیە مەسەلەن ئەڵێ ئەم ئاەتی کە تۆ باست کرد بوونی جیاوازی لە نێوان ئاەتەکانی قورئانی پیرۆزدا ئەڵێ ئەو چەند ئایەتە ئاماژە بۆ هەبوونی ئیختیلاف واتە یعنی ناکۆکی و جیاوازی دەکەن لە قورئاندا هەروەکو لە سوڕەتی نیسا ئایەتی 82 دیارە ینی باس لەوە دەکات کە ئەگەر قورئان لە خواوە نەبووە ئەوە ناکۆکی و جیاوازێکی زۆریان لە نێوان ئاەتەکانیدا دەبینیەوە. کەواتە هەروەکو ئاەتەکە دەڵێ ئەوە نووسوێتی ئەگەر جیاوازی و ناکۆکی زۆر ینی اختلافا کثیرا ئەوەشی یانی تێدا نەبێت ئەوا جیاوازی کەم لە نێوان ئاەتەکاندا هەیە. وەکوشی یعنی با ئەمە بۆ تەواوکەم بۆی میسالەکەشی کە هێناوەتەوە ئەوەش بە پێ بڵێم ئەڵێ تەنانەت بە لێکدانەوەیەکی ئاسایی لە ڕێی مەنتق و زمانەوانیەوە لە نێوان ئاەتەکاندا هەیە تەنانەت بە لێکدانەوەیش ئاسایی کە لە نێوان ئاەتەکاندا ناکۆکی ئەبینین بۆ نمونە کاتێک خوێندکارێک دەڵێت من کۆششم نەکردووە مانای ئەوە نییە کە هیچ کۆششی نەکردووە بەڵکو مانای ئەوەیە کە کۆششی کردووە بەڵام کۆششێکی کەمی کردووە دەڵێ بوونی ئەم ئەوەش کە خدای گەورە مسرن گوتیەتی یعنی ئیختلافی با بڵێین زۆر مانای ئەوە نییە هیچ ئیختلاف نییە بەڵکو هەیە بەڵام ئیختلافەکە ئەگەر کەمیش بێ هەیە وجودی هەیە یعنی ئەم دوو ئەم ئاەتەی بەو شێوەیە ما بڵین ئەوە وەکو ینی نییە باسمان کرد ئێمە باسمان کرد کە صفەتی علم صفەتێکی مؤثر نییە صفەتێکی مؤثر نییە بەڵکو حش خلافیە نییە لە قورئانە یانی بە شەرتێ ئەخری ئێمە ئیستا تۆ ئیستا تۆ چیت سەر ڕێگەیەکی تاریکەوە لەم ڕێگە تاریکە پێویست چۆن دەبێت چۆن ئەتوانی بم ڕێگە تاریکا بڕۆی؟ پێویست بە ڕووناکی. پێویستی بە ڕووناکی نییە و بە لای تێ نییە. قورئانیش کە زمانی عەرەبییە بە زمانی عەرەبی هاتووە ئێمە تاوەکو لە قورئان تێبگەین تاوەکو ئەو ئاەتانی کە تۆ ئیسە بە ظاهری ئەڵێی تەناقوزی تایە تا لێی تێبگەی پێویستی بە چی هەیە؟ بە گڵۆپێ هەیە. گڵۆپەکە چییە؟ کە بەلاغەیە. بەڵێ. بەدیعە، مەعانە، بەیانە. ئەمیش لە ڕووی بەلاغەتەوە. لە ڕووی بەلاغەتەوە. ئەم نموونەی بۆ هێناوەتەوە. یانی دەڵێی کە ئەڵێی مەسەلەن قوتابیەک هیچ کۆششی نەکردووە مانای ئەوە نییە کە هیچی نەکردووە. ئێمە خۆمان باسی ئەومانە کرد. کەمی کردووە یانی. یان ئێمە باسی ئەومانە کرد، باسی عیلمەکەمان کرد. کە ئیستە تەلەبەیە بۆی نییە دروست نییە بڵێ لای مامۆستاکەیە کە بڵێ دەرنەچوو بڵێ وەڵا مامۆستا تۆ وەختی خۆی ئەوزانی من دەرناچووم بۆیە دەرنەچووم. باسی ئەومانە کرد باسی سێ نمونەمان هەنیوە بڵێ. یعنی لە پێشەوە ئێمە باسی ئەمەکەی ئێمە خۆمان سێ نمونەکەمان هەنیوە باسی کابرای عامیلەکەمان کە کە لای کەسێک کەوا ئیشەکە بڵێن ساحبی عەمەلە و کەوا خیانەتی لێکا ئەو لە پێشا یعنی گومانی پێ برد کە ئەمە هینە کەمە پیاوێکی خراپە دوای ئەگەر خراپێکی دەست ناپاکیکی لێ دەرکەوت بڵێ وەڵا تۆ زانی تە نابێ عقوبەم بەی. باشە باسی ئەومانە با ئێمە ئەو پرسیارە بکەین لێرەیە. کەوا بێتانە شوبهەی ئەم پیاوە کە ئەڵێ ئیسە وای وت نە خیلافەکە هەبوو و هەروەها نە صفەتی عیلمیش صفەتێکی چیە موئەثیرە. بەڵێ. بەڵکو تەئثیرەکە لە کوێایە؟ تەئثیرەکە لە کوێایە؟ لە قودرەتایە. جا یانی ئیسە بەس شوبهەی ئەمە. ئەڵێ ئێمە بە زانین، بە علم شت لێک جیاوازەکەینەوە، چاکە و خراپە. وایە. وایە؟ باشە. دەڵێ جیاوازکردنەوەی چاکە و خراپە قودرەتە. ئەم قودرەتە چییە؟ زانینە، علمە. باشە ئەڵێ پرسیارەکەی لێرە وا کردووە ئەڵێ قدرەت نییە خدای گەورە علم و قدرەت فەرقیان هەیە بڵێ نابێ وا بڵێ ئەخە تۆ مەسەلەن ئێستا من کە پرسیارێک ئاراستەی تۆ دەکەم دەڵێم ئێمە بە زانین شت لێک جیاواز ناکەینەوە دەڵێ زانین علم نییە ئێ باشە کە زانین علم بوو بەچی تۆ ئەم علمە دەست دەکەوێ دەبێت توانایەکت هەبێ بۆی سەرفیکەی بۆی علمەکە دەستکەوێت خۆی ئەم توانایە کەواتە چییە؟ یعنی علمەکە پەیوەندی بە چیەوەیە بە قودرەتەوەکەوە هەیە پەیوەندیشی توندوتۆڵ لە نێوانی ئەم دوو هەیە. نا خۆی علم جیاوازە سیفەتێکی مستەقیلە قودرەتیش سیفەتێکی مستەقیلە بەڵام تۆ ئیسە مەسەلەی علمەکە تۆ ئیسە لە بابی علمەکەیە یعنی علم سیفەتێکی مؤثر نییە بەڵام ئێمە بەڵام چۆن مؤثر نییە لە کاتێکدا ئاخر تۆ داعیەکانی فەرقی ئێمە چاکە و خراپە. بە چی لێک جیاواز دەکەینەوە؟ بە زانین، بە مەعریفە، بە عیلمەکە کە مطابقی واقع بێت. ئیستا بڵێ من من و تۆ حکومەیل بە پیاوێک بڵێم پیاوە پیاوێکی خراپە، عیلمان پێی ئیشی خراپە، کە بڵێم پیاوێکی پیاو خراپ و پیاو ئەگەر نمونەیەکی بە واقعیشی بینین، نمونەیەکی تر بێنینەوە، با بڵێین بڵێین بۆ نمونە زانستێکی پزیشکی، پزیشکێک دێ کەسێک چارەسەرەکە، ئەمە عیلمە یان نا؟ عیلمە، هەموو شتێ عیلمە، عیلم باشە ئەم کردەوەیە، ئەم کردەوەی ئینسانە تۆ تخوا تۆ توانایەکی عیلمی نییە بۆ تۆ بە ئەرزەکەم تۆ لە باری بابی عیلمەوە با بزانین ئێمە عیلم ئەهلی عیلم فەلاسیفەکان یانی خلافیان لەسەر ئایا مەقولەی ئینفعالە یا مەقولەی ئیضافەیە یا مەقولەی کەیفە. یانی بە هەر مەقولێکیان سەیری بکەی عیلم عیلمی یان شتێکی نسبیە. ئێستا من بزانم ئەمە هەیە و عیلمە. هەموو شتێ تۆ بەبێ عیلم بەیانی بە هین نایکەی، بەبێ عیلم نایکەی. بەڵام جاری وایە ئەو عیلمە مطابقی واقیعە پێی دەوترێ حەق، جاری وایشێ مطابقی واقیع نییە پێی ناوترێ حەق، چونکە حەق یەک شتە. ئیسە ئێمە لێرە دانیشتوین گەر ڕۆژ بێت، ئیسە من ئەڵێم ڕۆژە، کەسێکی تر بڵێ دروستە بڵێ وەڵا شەوە، واقیع یەک شتە وا نییە؟ بەڵێ. یانی مەسەلە یانی ئێمە کە هاتوچوو یانی حەچیەکەکەین إلا ئەبێ عن طریق العلم بێ. بەڵام عیلمی وا هەیە یانی یەقینە عیلمی وا هەیە، گومانە عیلمی وا هەیە، تەقلیدە عیلمی وا هەیە، جەهلە چونکە بە واقیعەکە نازانێت. بەڵێ. یانی عیلم شتێکی جیاوازە لە غیڵ هینا. باشە کۆمەڵێک ئاەت کە خۆشت با بڵێن ئاماژەت پێدان لە قورئانی پیرۆزدا یەک لەوانە دەرێ قل لن يصيبنا إلا ما كتب الله إلا ما, إلا ما كتب الله لنا لنا باشە یعنی خوا چی بۆ ئێمەی نووسیوە کە ئەو ئەزانێ یعنی هەموو شتێ هەموو شتێک ئەزانێ کە مرۆڤێک دێتە بن جارە جارێکش ئەمە ئێمە و پرسیارەمان یعنی ئاراستە مامۆستای تر کردا یعنی هەموو شتێک لە لە چاری ئێمە ئەنووسرێ لە ناو سکی دایکمان هەر وەکو ئەم فەرموودەی پێنج شوێن بەڵێ لە پێنج شوێن یعنی هەم ئەو ئەو فەرموودەیەشی پێغەمبەر دوو خای سەر بێ کە ئەمرەکە بە مەلایکەتەکە چوار شت بنووسێ ئەجەلی ڕزقی بەدبەختە یان خۆشبەختە با بڵێین لە دنیادا هەموو شتێک نووسرا یعنی نقاتەکانی و ئینسانەی ساڵی ئەوەندە ئەوەکە ساڵی ئەوەندە واکە ساڵی ئەوەندە و باشەیەکە ساڵی ئەوەندە ئەو خراپەیەکە هەتا ئەمرێ یعنی هەموو شتێک وەک ئەوەی کە خوددا نووسی یعنی ڕوویدا یعنی قدرەتی قدرەت و یعنی علمی ئینسان لێرە چی بوو؟ دەورێکی بینی؟ تۆ چی کرد؟ یعنی تۆ هیچت نەکرد. ئیشی تۆ چیە؟ تۆ ئیشی من و تۆ چیە؟ یعنی ئێمە ناتوانین ئەو شتانەی کە نووسراوە لێ لا بدەین. ڕاستە. وایە؟ وایە. باشە ئەمە یەکێکە لە شوبەکانە. باشە ئەی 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 کەوابێ یعنی چۆن ئەمە تەواو ئیتر. ئەم ئەمە حەلەکەی. ئا، تەنها کەوابێ هەرە بێ برین وەڵا ئیمانمان پێ هەیە و تەواو. نابێت، ناوا نییە. ئاخر ئێمە بۆچی باسی ئەو مەراتیبەکانمان کرد وتمان بەو شێوەیە بڕۆین. لێرەدا پێغەمبەری خوا فەرمی جا لە بیدایەتە کە قسەکە و پێهین کردم کە حەدیسەکەم خوێندەوە سە پێغەمبەر صلی الله علیه و خۆی ئیشارەت بۆ ئەوە کە ئەفەرمێ احرص على ما ينفعك کە خۆ نووسراوە هەوڵ بە ئەوەی کە ئیسفادە و پێگەنی هەوڵی بۆ بە مەڵێ وەڵا نووسراوە لە کتێبی خوایە لەم پێنج تەقدیرە حەل یەکیانە هەر کێ ناڵێ بە ئەکسۆکۆنیە یعنی لەم تەقدیرانە کە تۆ یعنی لەسەرمانە نەخێر تۆ ئازی لێ بێنن و بایتر یعنی کەسەر ڕوئەیات تۆ بە حەدیسەکە تەواوکەم تخوا واستعن بالله تەوەکولی بەخوا بێت کە ئیشەکەی ئەکەی ولا تعجز یعنی فێری تەمەڵی مەبە بەخوا کورە کی ئەڵێ ئیسە من ئەمساڵ دەرەچم لا عیبە ئێمە با تەوەکولمان بەخوا هەبێ ئیمان ئیمانمان بە قەزا و قەدەر یەکێ لەوانەیە کە خوا نووسیوێتی کێ ناڵێ لە نووسراوە کە ئەمساڵ ئێمە دەرنەچین پێغەمبەری خوا فەرمی ولا تعجز بۆ چونکە ئەم کتێبە ئەم نووسینە علاقەی بە عیلمەکەوە هەبوو عیلمەکە کە چییە کە صفەتێکی غەیرە مؤثرە لە حەدیثی دووهەمە ئەمە سەحابەکان خۆیان ئەرزی پێغەمبەری خۆیان کردو عەلەیهی سەڵات وەسەلام هاتن کە ئەم قسانیان نەبیست پێغەمبەری خوا هاتن ئەرزیان کە ئەی پێغەمبەری خوا ئەی باشە ئەگەر ئێمە نەخۆش کەوتین یانی تێبێ دابنیشی لە ماڵە دابنیشە کورە با قەیچەکە با مبرێ کێ ناڵێ بە حەرق خوا نامرێ خۆ ئەگەر چی بۆ لای دکتۆریش کەوابێتانە دوایش بۆ بنووسێ کە خوا باشە با با پرسیارەکە هەر با حەدیسەکە تەواو ئاخ با پرسیارەکە لەسەر ئەو نمونەیە یانی با من کە کاتی زۆرم دا دیارە پرسیاری زۆر ژێر ئەڵقەی داهاتوودا زیاتر پرسیارەکان وروژێنین بەڵام تۆ مەسەلەن کەسێک نەخۆشە ئەگەر چارەسەری بکرێ یان نەکرێ هەر ئەمرێ؟ باسی ئەوە کەین دەی؟ نا یعنی با بڵێن کەسێک تۆ ئەمە تۆ وتت یعنی ئەجەلەکەشی نووسراوە یعنی باشە ئەگەر کەسێک نەخۆش کەوت چارەسەری بکەی یان نەکەی هەر ئەمرێ؟ هەر ئەمرێ نییە ئەوە بۆ شێوە ناکرێ یعنی ئەبێت تۆ پێی بڵێ بڵێ کە کەوابەتانە تۆ ئیمان بە قەزا قەدەر هەیە بە کورتی وەڵامی ئەوەم بەیتەوە چونکە کاتی بەرنامەکە ئاخ دە بە کورتی نابێ ئەم مەوزوعە چونکە یعنی معقدە زۆر بێ وای پێ بڵێ وڵی کابرا کاتم هەیە ئەگەر ئەگەر هەنیە بەگەر ناتوانانی بە کورتی بۆ ئەڵقەی داهاتوو ناتوانین وڵا بە هین ناوێ بە ڕوونکردنەوەی هەیە باش لە ئەڵقەی داهاتوودا بەشی دووهەم زیاتر قسە لەسەر ئەم بابەتە بەس بە ئەم بەتەمبەنتەوە کردایە ئاخر کاتەکەیمان تەواو دەبێ لە بەشی دووهەمە زیاتر بتوانین ئەو مەرتەبەیش تەواو بکەین. بینەران و ئازیزانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بەشی یەکەم تا بەشی دووەم چاوەڕێ بن لە ئەڵقەی داهاتوودا. هەر شاد و سەرکەوتوو بن.